دەرکردنی کۆمپانیای جێبەجێکاری بەستنی پێوەری زیرەکی کارەبایە لە گەڕەکی سیمی خاتووناوا لە شاری هەولێر. بەهۆی کەمی و خراپی خزمەتگوزارییەکانەوە، دانیشتوانی گەڕەکی سیمی خاتووناوا گردبوونەوەیەکی ناڕەزایەتیان ئەنجامدا، وەک خۆیان دەیڵێن ماوەی حەوت ساڵە نەوتیان وەرنەگرتووە، هەر بەرمیلێک نەوت بە 150 هەزار دینار پێیان دەفرۆشرێت، حکومەتی هەرێم ئامادە نییە بەو نرخەی نەوت دەفرۆشێت بە وڵاتان بە ئێمەشی بفرۆشێت. چ خزمەت گوزاریمان نییە تا قسەی لەسەر بکەین برا چمان نییە ها ئەوە بارانیش باری ها کەس هاتی وعدی بۆ ملەتە غەریبە بدا کەس هاتی قسەی لەگە بکاتن ها ئەو ئێستا ئەو ئێستا پڕشکە بارانت پێ دەکەوی دەی ها ئەو هەموو ملەتە غەریبە لێرکانەکەتیان ئەمە ئێستا حیساب کە لە هەولێرین یان لە گوندینە و عەلە ئەساس حکومەتە ملەتمان لۆ بەڕێوە دەبا کوڕە بابە ئەگە ملەتان بێ بەڕێوە ناچن وازمان لێ بینن خێرتان دەگاتێ ملەتەکی غەریبە کوڕە ئەگەر ئەم ملەت بەخۆی خۆی بەخێوە دەکا پارەی ئەو خەرکەی بگەڕیننەوە ئەو خانی و بەرانە کاکە ئەمە ئیشەکەی لۆ خۆمان دەکەین ملەتەکە. کێشەمان ئەوێ ئێستا ئانەکانی لە سیمی خاتونەوە هەر ئەرزێک دەیبینی شەش جار حەفت جار فرۆشایە هەر کە فرۆشا پێشەکی لێ ناگەڕێ بلوکێکی لەسەر دانێ هەتا حەقی قیڕ و ڕسیف و ئاوت لێ وەردەگری جا فکر لێ بکە هەر قەتحەی چوار جار و پێنج جار هەیە دە جاریش فرۆشا بەسە من چوار و پێنج دەرم داوا کاریمان لە حکومەتیەوە کاکە گەر چوار جاری وەرگتیە با ئیسەی بخوات بخۆی با یەکمان لۆ سەر بکاتەوە کە جادەکەمان لە بۆ قیڕ بکرێ مندارمان لێرە نە مەکتەبێکی لێیە نە ڕەوزەی لێیە ئەوە ساحە لێرە مەکتەبە لەو پێش و پێشەی هەر بوویتە هێلانەی سەگان. بەشێکی تریش لە هاوڵاتیان دەڵێن، هەر زەوییەک زیاتر لە چوار جار فرۆشراوە، حکومەتیش پارەی خزمەتگوزارییەکانی کارەبا و ڕەسیف و قیڕ و چەندین شتی ترمان لێ وەردەگرێت، کەچی ئامادە نییە خزمەتگوزارییەکانیشمان بۆ بێنێت. داواکاریم ئەوەیە کارەبای زیرەک هەرۆیە کارەبای زیرەک ئەنتەرنێتی زیرەک وایە ئاوی زیرەک هەموویە بەس خەدەمات تەمبەڵە تەڵەبەش ساقیتە هەموو مندارەکانمان دزمان لە پێ دەکەن دانرین بۆ قوتابخانە دیارە ژیان دەستە سەرە و پرسیارە لەوان بکە برێ ژیانەوە دەبی لێیان پرسە باش نییە برێ ژیان وا دەبی هەمووشی پارەی قیڕی وەرگیرایە ئەمە شخصی خۆم چەند چوومە بە جار چوومە بەلەدیەی باشە چوومە محافەزەی کاک شوان چووە ئەو چووە هەمووی چوو ینی هیچ کەس لێ نەچووبیتن و ئاگاداری نەکردبیتن و خڕکردنەوەی لەسەر نەکرای بەڵام ئەگەر نەکرێ. کێشەمان ئێروکانە ئەوە حەفت سارە ئەمە ئەلێرەینا خۆر و تۆز و هیچمان لۆ ناکەن هاتینە کارەبا زیرەکیش دەبەستن ئێلۆمان دەبەستن نەفتمان نادەنێ ئیتر ئیش ناکە بەکار گیزەر پێ دەکەی ئیتر ئیش ناکە حەفت سارە نەفتمان وەرنەگرتیە نەفتی چ هەبا بە سعری کو دەنێرن لە بۆ دەرەوەی وڵات و ئەوانە هەبا بۆ سحرەش ماندنێ ئەمە مەمنون کاکە بوویتە وەرەقەت ئێستا. کارەبام لێ دەستن ئاوم لێ دەستن ئەدی ئەمە شەعبی نینە ئەو بەخێرمان ناکات دەبا بە ساحێبەتەمان بۆ گوندەچی لادێ نییە کاکە بەرتەنەوە هەولێرە هەولێر. ئەمە بۆ جاری سێیەمە دانیشتوانی گەڕەکی سیمی خاتووناوا گردبوونەوەی ناڕەزایەتی ئەنجام دەدەن، بەڵام لایەنە پەیوەندیدارەکان گوێیان بۆ ناگرن، جگە لەوەش هەر تەنها ئەم گەڕەکە نییە کە گردبوونەوە بۆ خزمەتگوزارییەکان دەکات، چەندین گەڕەکی تر هەیە کە کێشەی خزمەتگوزاری هەیە و گردبوونەوەشی کردووە، بەڵام ئاوڕی لێ نەدراوەتەوە. ئیدریس محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.